خولی یەکەمی فستیڤاڵی شیعری مەلای جەباری لە کەرکووک بە ئامادەبوونی وەزیری ڕۆشنبیری و لاوانی حکوومەتی هەرێمی کوردستان ڕێکخرا. کردن و زیندوو ڕاگردنی فەرهەنگ و کەلتوور و. لە فستیڤاڵەکەدا کە دەزگای میدیایی کەرکووک سپۆنسەری میدیایی لە ئەستۆ گرتبوو، چەند پانێڵ و سیمینارێک پێشکەش کران و تێیاندا باس لە وێنەی شیعری کرا کە لەلایەن ژمارەیەک نووسەر و شاعیرەوە ئامادە کرابوون. ئەمڕۆ لێرە فستیڤاڵی شیعری مەلای جەباری بەڕێوەچوو، ئێمە بەشداریمان کرد. وەزارەتی ڕۆشنبیری حکوومەتی هەرێمی کوردستان بە گرنگییەوە دەنواڕێتە کار و چالاکییەکانی فەرهەنگی و کلتووری و ڕۆشنبیری لە کەرکووک و ناوچەکە و گەرمیان و دەوروبەر. بارودۆخەکە وا ئەخوازێت هەموومان پشتگیری و پشتیوانی خەڵکی کەرکووک و ناوچە دابڕێنراوەکان لە هەرێمی کوردستان بین. وەزارەت پشتگیری و پشتیوانییەکی گەورەی بۆ بواری ڕۆشنبیری و کلتوری و فەرهەنگی لە کەرکوک کردووە. فیستیڤاڵی شیعری مەلای جەباری بە ناوی کەڵەشاعیری کورد مەلا فەتاحی سەید محەمەد جەبارییەوەیە. ئەم شاعیرە لە 1806 لە دایک بووە، 1876 کۆچی دوایی کردووە. تەواوی شیعرەکانی بە زبانی ماچۆ نووسراوە. چوار جار دیوانەکەی چاپ کراوە. کۆتا چاپی دیوانەکەی ئێمە وەکوو فیستیڤاڵی شیعری بە چاپمان گەیاندووە. سی شاعیر لە فیستیڤاڵەکەدا پێشبڕکێ دەکەن بۆ بەدەستهێنانی پلەکانی یەکەم کە لە نێوان نزیکەی 150 شاعیردا هەڵبژێردراون و بەشێکیشیان لە ڕۆژهەڵاتی کوردستانەوە بەشداریان کردبوو، وا بڕیاریشە ئەو دەقە شیعرانەی کە خوێندراونەتەوە بکرێن بە کتێب. پێنج کەسمان دانابوو، پێنج کەس کە بە گوێرەی نمرە لە چێژی شیعر، ناوەڕۆکی شیعر، میوزیکی داخلی، مۆسیقای داخلی شیعر، جوگرافیای دەق، ئینجا دەستەواژە و زمان، چۆن ئیشکردن لە زمانە، هەموومانمان لەبەر چاو گرتبوو، زیاد لە سی شیعر هاتبوو. شیلان کەریمیم لە مەریوانەوە هاتووم لە ڕۆژهەڵاتی کوردستانەوە، زۆر خۆشحاڵم کە لەم فستیواڵەی خۆلی یەکەمی مەلای جەباری بەشداریم کردووە و انشاءاللە لە ساڵەکانی دی لە ساڵەکانی دیگەیش بەردەوامی خۆی بەردەوام بێت و انشاءاللە لە ڕۆژ بەشداریم لەم فیستیڤاڵەیا کردووە تەبعەن فیستیڤاڵەکان نەک گرنگیەک چەند جارێک یعنی گرنگی خۆیان هەیە زیاتر لەوەی کە تەسەوری ئەکەین ئەمە جەژنێکی شعرە ئەمە جەژنێکی ئەدەبیە بەڕاستی. مەلای جەباری ناوی تەواوی سەید فەتاح جەبارییە و لە ساڵی 1806 لە گوندی بانگۆل لەدایک بووە، بۆ خوێندن ڕووی کردۆتە کەرکووک، زۆربەی شیعرەکانیشی لە سەر نیشتیمانپەروەری و سرووشتی جوانی کوردستانە، وا بڕیارە فستیڤاڵی مەلای جەباری ساڵانە ئەنجام بدرێت. دیار تاڵب، کەناڵی کەرکووک.